مامزەکمان کرد مامز ئەوەرێ وەڵەوە مامزە لە دوو دەڕاستەی ماشەڵڵای لێبی ئەوە لە دەکەن دەڕاستەمان قوتار کرد ئینشاڵڵە بەڕڵای دەکەینەوە کاکە شێروان زوانە زوان منە کاکە دەبی بەری دەی باچین بەریە دەبۆرە ئەوە ئەوڕۆ تازە لەگە کاک شێروانی لە کندە ڕاستەی لە کوردی عەلیە ڕەشی وەڵا هەر ئەوەندەمان زانی کارمامزە ڕاپەڕی ئەدەوە چاوەڕێکەین دەڕاستەکە و فەڕێ خلاص بی لە خوارێ بەڕڵایکەین نەکەویتەوە بەردەوی دەڕاستەی زۆر جوانە و دەیرە و ئەوە هەردوونێش کاک شێروان کڵشکەی گرت بەڕڵای کرد هیوادارین هەموو کەسێک ئەمەچی بەژینگە و بە سروشتی کوردستان بکە ئەوها ئاژەڵی خۆش بوێ خاچی خۆش بێ وەتەنی خۆش بێ هەنا لە پێناوی خوای خزمەتیان کە و بەڕلایەکە ئەوڕۆ کارمامزەمان گرتەوە لە بەدەڕاستەی قوتارمان کرد جێی بەعەستەم بەردەڕاستەی کەسیە لە کاکە شێروانی ئەوە بەڕڵامان کرد و ئەوە دووەم کارمامزە بەریان بێ ئەوە دووەم کارمامزە یا ڕەبی بڕۆ بڕۆ تەواو وەرە لێگەڕ وەرە لێگەڕ وەرە لێگەڕ شەشتەدەی خۆی مات کردی خۆی خۆی شارتۆ